وەڵا ئەو ڕەنگاوانە گەر تێدەکەن وەرنە دوکانی من ئەم بە هەدیە دەتان دەمێ. ئەوە ئاوێکی سادەیە تەنها ڕەنگی تێکرا ئەتو چ ئاوەکی ئیعتیادی ماری خۆت تێکەی چ ئەو ئاوەی تێکەی ئاوی ماری خۆت باشترە لەوەی چونکە ڕەنگاو نیە ئاوەکی ئیعتیادیە. ناو مجەمیدێکەی دوو سێ ڕۆژ نایبەستێت چەوراتیەشی هەیە ژەنگی دروست ناکاتن. ئەو ئاوە دەتاوێتەوە نابی بە بەفری سلف لە سەیارەکەیدا ئەگەنا دەبتە هۆی تێکچونی مەکینەکەی. ئاوی ڕادێتە لە ڕون و لە بەنزینی سەیارەت موهیمترە یەکەم شت لە سەیارەت ئاوی ڕادێتەت مەزبوت بی ئەوجا ئەتو لۆت هەیە سەیارەکەی خۆت سلف لێدەی ئیش پێ بکەی. وەرزی زستان و سەرماوسۆڵە و لە ئێستادا لە بەشێک لە ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان بەفر باریوە و پلەکانی گەرما هاتوونەتە ژێر سفر، ئەمەش وایکردووە کەوا شوفێران ڕوو لە سێرڤسەکان بکەن و ئاوی ڕادێتەر یاخود antifreeze بکەنە نێو ئۆتۆمبێلەکانیان. ئینجا ئەمڕۆ هاتووم بزانم ئەو ئاوە ڕەنگدارە و antifreeze چ جیاوازییەکیان هەیە و تاوەکو چەند گرنگە هاوڵاتیان و شوفێران لە وەرزی زستاندا antifreeze یاخود ئەو ماددە دژە بەستنە بکەنە نێو ڕادێتەری ئۆتۆمبێلەکانیان بۆ ئەوەی ئۆتۆمبێلەکانیان سەلامەت بن. هاتوومەتە ئەم سێرڤسە لە لای وەستا هەلۆم، دەمەوێت زانیاری زیاتر لە خۆی وەربگرم. سڵاوت لێبی وەستا، ئەم کاتەت باش، سوپاس بۆ ئەم دەرفەتە، گەر بێیتە ئێرە سوپاست دەکەم. پێم بڵێ ئەمە antifreeze ە یاخود ئاوێکی سادەیە؟ ئەوە ئاوێکی سادەیە. باشە. تەنها ڕەنگی تێکرا، ئەتوو چ ئاوەکی ئیعتیادی ماری خۆت تێکەی؟ چەو ئاوەی تێکەی ئاوی ماری خۆت باشترە لەوەی چونکە ڕەنگاو نیە ئاوەکی ئیعتیادیە. باشە. بەس ئەوە ئاوەکی ڕەنگاوە هیچ ئیسفادەی نیە زیانیشی لۆ سەیارەکە دەبێ بەس هەندە سایەق هەیە وا دەزانی ئەوە بەس ڕەنگی سۆرە یان ڕەنگی کەسکە وە دەزانی antifreeze ە بەس ئەوە هیچ مافی بە antifreeze ی وە نیە. باشە دەمەویست ئەم پرسیارە بکەم یەعنی ئەم ئاوە لە زۆر شوێن دەیبینی بەهۆی ڕەنگەکەیەوە خەڵک ئیدی وا دەزانی antifreeze ە و دەیکاتە ناو سەیارەکەی ئەگەر خراپە بۆ ئۆتۆمبێل بۆچی دەفرۆشرێ لە بازاڕ گرنگیەکەی چیە ئەمە؟ تەبعەن ئەمە لۆ چ دەیفرۆشین ئەمە بە وەک زیان زیانی نییە برێی زیانی هەیە بەس عادەتەن ڕەنگاوەک لە شتەکی بکەی باشترە یان ئاوەکی ئیعتیادی تەبعەن ئاوەکی ئیعتیادی باشترە ڕەنگاوەکەی بەجێ نایەلێ بەس بۆ نمونە ئەمە سایەق داوا دەکات دەینین هیچ پارەیان لێ وەرناگرین بە هەدیە دەیان دەینێ بەس پێشیان دەرێین کاکە ئەوە هیچ ئیسفادەکی نییە ئەگە ئەتوو بتەوێ ئیسفادەی لێکەی دەتوانی antifreeze ی تێکەی. باشە. بەس یا هی وایە antifreeze ی تێ ناکات مەقسەد antifreeze ی تێ کردووە جارێک antifreeze ی تێ کردووە ئەوەی تێ دەکاتەوە وە دەزانیتن ئەوە ئیسفادەی هەیە هەر لە جیاتی antifreeze بەکار دێتن بەس ئەوە بوونی نییە عالەم ناوی لەوەی ناوە ئاوی ڕادێتە ئاوی ڕادێتە ئەگەر ئاوی ئیعتیادیشی تێکەی هەر وەکی وێیە ئەگە ئەوەت تێکرد حساب کە ئاوی ئیعتیادی تێکردوە. وەستا پێم بڵێ بزانم چەند جۆر antifreeze یاخود ئەو مادە دژە بەستانە لە بازاڕەکان هەیە و خەڵک چۆن بزانێ کامەیان باشە؟ antifreeze مارکە و بابەتات زۆر هەیە هەر کەسەو لۆ خۆی قیت بیتەوە مارکەش بە ناوی خۆی دروست کردیە هەر کەسەو ڕیکلام دەکا دەرێ وەرە ئەوە هەیە ئەوە هەیە بۆ نمونە ئەم ئێستا لە چەند پەیجی social media ی دەدینین antifreeze وا هاوار دەکات لتری بە 500 دیناری لتری بە 1000 دیناری شتی وا بوونی نییە ئەگە antifreeze تەک antifreeze بی لتری لە 2500 3000 کەمتر نییە antifreeze ی سەتا 50 50 هەیە نابتە بەستنی ناو ڕادێتەی یەعنە دەرەجەی چڕی باشترە نابەستیتن خ عادەتەن هەر antifreeze ەکەت کڕی بە زەمان بیکڕە ئەمن دەتدەمێ زەمان دەرێم 20 ڕۆژ بڕۆ ناو مجەمیدەی کە عەز دەکەی هەیە دەرێ هاوینان دەبێ و antifreeze ەی بڕشێنی. هەندێک لە خەڵک دەڵێن پێویستە ئەو antifreeze ە لە وەرزی هاوین بەتاڵ بکرێتن و بڕژێنرێت ئەگینا ڕادێتەری ئۆتۆمبێلەکە کون دەبێت یاخود دەتەقێت ئەمە تا چەند ڕاستە؟ نا ئەوە بەخۆی ئەو شتە ئەم ناتوانم برێم ڕاست نیە بەس ئەو شتە بوون و ئەساسی نییە دەزانی لۆ؟ ئاوی ئیعتیادی ڕادێتە بە خۆی لە 100 پلەی سیزی گەرم دادێ دەکورێتن دەبتە هەڵم کە دەبتە هەڵم نوقستان دەکاتن وەلفەکەی لە ناو سەری ڕادێتەی ئەو وەلفەشی تێک دەدا ئاوی فڕێ دەداتن بەس antifreeze لە 120 پلە ئەوجە دەست بە کوران دەکاتن قەت نابتە هۆی هەڵمی دروست کاتن. کەم بکا نوقستان بکا یان وەلفەکەی ناو سەرە ڕادێتەی تێک داتن ناو مەشینەش بە چەوراتی دێلێ عادەتەن antifreeze ئێستا دەیکەینەوە تەمشاکەن چەوراتیەکی هەیە. دەمویست بزانم پێکهاتەکەی چیە یانی لەبەر چیە کە نایبەستێت چەورە چۆنە بابەتەکە ئەو نا ئەوە هەر موادی خۆی تێدایە موادی دژە ژەنگی تێدایە موادی دژە بەستنی تێدایە یەعنە موادی وەی تێدایە زاینی سەیارەکەت ئەو چەوراتیەی تێدا بینێ بە حەیاتی ستۆک نابی ناڕزیتن بەس ئەتوو ئاوەکی ئیعتیادی تێدابی دەڕزیتن. ئەوە ئەو چەوراتیە تێدایە هیچ لاستیقەکی بەو سەیارەت پەیوەندی بە ڕادێتەی هەیە نایبە یەعنە نە دەیبەستیتن نە ژەنگی دەکا و نە ئیستۆکی دەکا بیڕزێتن یەعنە. وەستا هەلو پێم بڵێ بزانم شۆفێر چۆن بزانێتن ئەم antifreeze ە antifreeze ێکی باشە بۆ ئۆتۆمبێلەکەی چۆن جیای بکاتەوە؟ جیاکردنەوەکە چیە؟ هەندە کات شۆفێر ناتوانی جیای کاتەوە چونکە نە جیازێکی لایە نە شتێکی لایە. بەس عادەتەن لە کوردستانی ئێمە ئێستا ئەوە باوە سەتا 50 پەنجای هەیە دەتوانی بۆ خۆت ناو فلێزەری بکەی تەقریبەن ناو مجەمیدێکی دوو سێ ڕۆژ نایبەستێت چەوراتیەشی هەیە ژەنگی دروست ناکاتن ئێستا لە کوردستانی مە ئەوە باوە زۆربەی تێ دەکەن وەک سعریش antifreeze لتری لە 2000 و 3000 دەست پێ دەکات تاوەکو 25 دلار ئێستا من هەیتم لتری بە 25 دلارە کاسترۆل لە عێراق تاقە شەخسم کە ئەمن هەیتم لۆ سەیارە مەقسەد کابرا سەیارەکی زەخمی پێ یان شتێکی پێیە هیوای ئەوی تێ دەکاتن ئەویش لترەک لەگە بەعزە دەرەجەیکە تێ دەکەی نەک بری ساف ئەوی تێکەی ناتوانی. ئەمن ئێستا ئەوە دەتوانم بدەمێ بە هەدیە لە سێرڤزی من ئەوە بە هەدیە دەدەمە عالەمێ بەس ئەمن لەوەتی یەعنە باو باپیرم ئەمە ئیشمان سێرڤزی سەیارە بووە ئیشم پیشەی مە ڕوونگۆڕی بووە نەمزانیوە antifreeze لتری بە 500 تی بێتن. باش وەستا ئەگەر پێم بڵێی بزانم دەبێت ڕێژەی ئەو antifreeze ە لە نێو ئۆتۆمبێل چەند بێت؟ ئایا لەگەڵ ئاو تێکەڵ دەکرێت یاخود دەبێت ڕادێتەرەکە بەتاڵ بێتن و بە تەواوی ئەم مادە دژە بەستانەی تێ بکەیت؟ خۆی antifreeze ی تا 100% هەیە ئەوە لەگەڵ ئاو تێ دەکرێت. باشە. antifreeze ی 50% هەیە بۆ نمونە ئێستا ئەوە 50 پەنجایە. بەڵێ. 50 50 ئەتوو antifreeze ی ڕادێتەکەی بەتار دەکەی بە کاملی ئەوەی تێ دەکەی هیچ پێویست ناکات و ناو ئاوی ڕادێتەی لەگەر بەکاربینی نە ئاوەکەی کە چونکە ئەوە بەخۆی کەمیش ناکا وەک پێم گوتی ئەوە لە دەرەجەی 120 ی ئەوجا دەست بە هەڵم دەکا ناقسیشی زۆرە بەستانی نییە. باش وەستا لە کاتی بەستانی ئاوی ڕادێتەر، ئاوی تەبیعی، شوفێر دەبێت چی بکاتن سەرەتا؟ عادەتەن دەبی چاوەڕێ بکاتن هەتا ئەو ئاوە دەتاوێتەوە نابی بە بەفری سلف لە سەیارەکەیدا ئەگەنا دەبتە هۆی تێکچوونی مەکینەکەی. باشە ئەدی ئەوانەی کە quality یان خراپە چ کاریگەریان لەسەر ڕادێتەر دەبێت بۆ نمونە ئەو ئاوە ڕەنگاو ڕەنگەی کە باست کرد تەبعەن. کاریگەری لەسەر بزوێنەری ئۆتۆمبێلیش دەبێت یان تەنها لەسەر ڕادێتەر؟ تەبعەن لەسەر بزوێنەریش دەبی تەبعەن ئەوەش پێم وتی ڕادێتەی کون دەکات. ژەنگی دروست دەکات حەماوەی هەر دەستی ئەتوکە عەماوەی سەیارەت هەستە ئاوی تێدا نما عەماوەی سەیارە دەستی مەچنە چی لێدێ جام دەکاتن ئێوەیە تەبعەن دە ئاوی ڕادێتە لە ڕوون و لە بەنزینی سەیارەت مویمترە یەکەم شت لە سەیارەت ئاوی ڕادێتەت مەزبووت بی ئەوجا ئەتوو لۆت هەیە سەیارەکەی خۆت سلف لێدەی ئیش پێ بکەی ئاوی ڕادێتەت مەزبووت نەبوو ئەتوو ناتوانی هیچ بکەی. وەستا لە کۆتاییدا پێم بڵێ بزانم ڕێنماییت بۆ شۆفێران چیە لە وەرزی زستاندا ئێستا کە بەپێی پێشبینیەکانی کەشوهەوا ڕەنگبێ لە سەنتەری پارێزگای هەولێریش لە دوو ڕۆژی داهاتوو بەفر ببارێت خەڵک دەبێت چی بکات شۆفێران چی بکەن بۆ ئەوەی ئۆتۆمبێلەکانیان سەلامەت بن؟ تەبعەن شۆفێران یەکەم شت دەبی ئاوی ڕادێتەکەیان مەقسەد antifreeze ەکەیان مەزبوت بیتن ئەگە مەزبوت نەبیتن ئەو سەیارە دەبتە خەلەلی مەکینەی لێ دروست دەبیتن لۆیە پێتان دەرێم معاوەلە بکەن دایم antifreeze ی تێدابی ئاوی ڕادێتەو ئەو ڕەنگاوانە تێ مەکەن وەڵا ئەو ڕەنگاوانە ئەگەر تێ دەکەن وەرنە دوکانی من ئەم بە هەدیە دەتان دەمێ بەس بەخوای هیچ ئیسفادە چی لێ ناکەن وەک پێم گۆتی ئیسفادەی لێ بکەن تەنها antifreeze ە antifreeze یش ئەمن لێرەوە پێتان دەرێم بەخوای لتری بە 500 دینار و بە 1000 دیناری نیە ئەوەی گۆتی بەوەندەیە ئەوە هیچ ڕاست نیە هەر antifreeze ەک antifreeze بی لتری لە 2000 و نیو 3000 کەمتر نیە. زۆر زۆر سپاس. بە واقیعم پێت برێم. زۆر زۆر سپاس وەستا هەلۆ زۆر سپاس بۆ بەڕێزتان بەڵێ بینەرانی پایتەخت میدیا ئەمەی بینیتان و گوێبیستی بوون قسەکانی وەستا هەلو بۆ خاوەنی ئەم سێرڤسە ئەو باسی لەوە کرد ئەم جۆرە ئاوە ڕەنگدارە کە بە ناوی antifreeze لە زۆرێک لە شوێنەکان دەفرۆشرێتن و ساغ دەکرێتەوە و شۆفێران دەیکەنە نێو ڕادێتەری ئۆتۆمبێلەکانیان بە ئامانجی ئەوەی کەوا لە وەرزی زستان و سەرماسۆڵەدا بزوێنەروی ئۆتۆمبێلەکانیان زیانیان بەرنەکەوێت، ڕادێتەرەکانیان نەیبەستێت، کەچی ئەو باسی لەوە کرد کە ئەمە تەنها ئاوێکی سادەیە ڕەنگی تێکراوە و زەرەر و زیانیشی بۆ ئۆتۆمبێل هەیە و پێویستیشە شوفێران لە وەرزی زستاندا ئاگاداری ئۆتۆمبێلەکانیان بن بۆ ئەوەی دووچاری زەرەر و زیانی مادی نەبنەوە. ئەم جۆرانەی تری بڵێین antifreeze یاخود دژە بەستان هەن بێن و لە شوێنەکان ئەم antifreeze ە بکەنە نێو ئۆتۆمبێلەکانیان نێو ڕادێتەری ئۆتۆمبێلەکانیان بۆ ئەوەی هەم ئۆتۆمبێلەکانیان سەلامەت بێتن و هەمیش دووچاری زەرەر و زیانی مادی نەبنەوە.